دوای ئەوەی سێ سەرکردەی یەکێتی سەردانی لاور شێخجەنجان کرد و نامەیەکیان بە چەند پێشنیازێکەوە ئاراستە کردووە. ئەو سێ سەرکردەی نامەکەی خۆیان دەکێشنەوە. دوێنێ پێنجشەمە سێ سەرکردەی یەکێتی پێکهاتبوون لە مەحموود سەنگاوی و عەدنانی حەمەی مینە و حامیدی حاجی غالی. سەردانی لاور شێخجەنگی هاوسەرۆکی یەکێتییان کرد لە ماڵەکەی خۆی و تێیدا نامەیەکیان ئاراستەی ناوبراو کردووە کە چەند پێشنیارێکی تێدا بووە. لەبارەی ئەو سەردانە و نامەکانەوە عەدنانی حەمەی مینە بە شارپرێسی ڕاگەیاندووە لە ڕووی دڵسۆزی و خەمخۆریمانەوە بوو بۆ ڕوونەدانی هیچ ئاڵۆزیەک لە سلێمانی و یەکێتی پێشنیازمان بۆ لاورجەنگی کرد بە شێوەیەکی کاتی سلێمانی جێبێڵێت. ئەو سەرکردەی یەکێتی جەخت دەکاتەوەکەوان وەک سێ سەرکردە پشتیوانی ئەوە دەکەن کە بە شێوەیەکی ئارام و دوور لە گرژی کێشە چارەسەر بکرێت. عەدنانی حەمەی مینە دەڵێت ئێمە ئەو پێشنیارەمان وەک ئەرکی سەرشانی خۆمان بینیوە، بەڵام پێ ناچێت بەو ئاراستەیە بڕوات. ئێمە داوامان کرد ئێمە لەگەڵ سیاسەتی گشتی یەکێتیدان و هەڵوێستمان لەگەڵ هەڵوێستی گشتی یەکێتیدایە. ئەو سەرکردەی یەکێتی کە یەکێکە لە ئەندامانی ئەو سێ سەرکردەی سەردانی شێخ لاور جەنگیان کردووە و ئاشکراشی دەکات نامەکەیان دەکشێننەوە و ئەوەشیان بە شێخ لاور ڕاگەیاندووە. عەدنانی حەمەی مینە وتی واخوازین ئەم دۆخە یەکێتی بە ئارامی و دوور لە توندوتیژی کێشەکانی چارەسەر بکات و هەمووان بەرژەوەندی یەکێتی بخەنە پێش بەرژەوەندی خۆیانەوە و دۆخەکەش هەر ئەوەیان لێدەخوازێت.